لە 16ی ئاداری هەموو ساڵێک گەلی کوردیادی یەکێک لەو تاوان و کۆمەڵ کوژیە گەورانە دەکاتەوە کە ڕژەمی بەعسی ڕوخاو لە ساڵی 1988 لە دژی خەڵکی بێدیفاعی هەڵەبجا ئەنجامیدا و تێیدا زیاتر لە 5000 هاوڵاتی مەدەنی بە چەکی قەدەغەکراوی نێودەوڵەتی شەهید کران. ئەم ساڵیش وەک ساڵانی ڕابردوو حزب و لایەنە سیاسیە کوردستانیەکانی شاری کەرکووک لە ژێر دروشمی بەیەکڕیزی دەگەینە ئامانج ئەو یادەیان لەبەردەم قەڵای کەرکووک بە چەند ساتێک وەستان و بێدەنگی بەرز ڕاگرت. حزبی شیووعی کوردستان زەختی لەسەر دەکاتەوە کە تاوەکو ئێستا نەتەوەی کورد لەبەردەم هەڕەشە و مەترسی دژمنەکانیدایە بۆیە بەستنی کۆنگرەی نەتەوەیی و یەکڕیزی و یەک هەڵوێستی کوردستانی بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێک بە گرنگ و پێویست دەزانێت. کوردستان بە هەر چوارپارچەیەوە لەبەردەم مەترسی دووبارەبوونەوەی جینۆسایدا، لەبەردەم مەترسی کیمیابارانە، بۆیە تا ئێستا دوژمنەکانی ئێمە لە هەر چوارپارچە کوردستانە بەهێزن و واروە زەمان و پاراستنی نەتەوەکەمان تا ئێستا تەنها لەو دۆخا دێتە دەرەوە کە سەربەخۆیی وەرگرین. بۆ ئێمە پێمان وایە کورد بۆ ئەوەی کە ئەم کارە ساتانە بەسەر میلەتەکەمانە دووبارە نەبێتەوە بێ یەکگرتوو بێ نێوماڵی خۆی ڕێخە کۆنگرەی نەتەوەیی بەستێ یە گوتاری بێ لە بەرامبەر دوژمنەکانیە پەرتەوازە نەبێ. بەرپرسی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان بە ناوی تەواوی حزبە کوردستانیەکانی شاری کەرکووکەوە داوای لەلایەنە سیاسیەکان کرد وەک وەفایەک بۆ خوێنی شەیدانی هەڵەبجە و لە پێناو پاراستنی دەستکەوتەکانی گەلی کوردستان تەواوی کێشەکان لە هەرمی کوردستان چارەسەر بکەن و کۆتایی بە ململانێ سیاسیەکان بهێنن. تەپەی بەناو سەرجەم حزب و لایەنە سیاسیەکانی کوردستان لە هەموو کاتێک گرنگترە کارەساتی هەڵەبجە ئەنفال ئەو کارەساتانەی بەسەر میلەتەکەمان داهاتووە، ئەم دەستکەوتانەی کە ئەمڕۆ هاتوێتەکایەوە، ئەمڕۆ لە شاری کەرکووکی کوردستان لە هەموو کات داوە لە سەرجەم حزب و لایەنە سیاسیەکانەکەین کە بە زووترین کات ئەم کێشانەی لە هەرێمدا هەیە چارەسەر بکرێت، تەبایە وەکڕیزی ناوماڵی خۆمان بپارێزین بۆی خوێنی وەفایەک بە خوێنی ئەو شەهیدانە بۆ ئەو کارەساتانەی بەسەر میلەتەکەمان داهاتووە. چوە چەندی تەبایە وەکڕیزی ناوماڵی خۆمان بپارێزین، هەوەندا دەستکەوتەکانمان بەدەست دێنین. لە بەیاننامەیەکشدا حزبە کوردستانیەکانی شاری کەرکووک ئاماژەی پێدەکەن کە دوژمنانی کورد هەموو ئامرازێکی نامرۆڤایەتیان دەرهەق بە کوردستانیان بەکار هێناوە بۆ قڕکردن و لەناوبردن و سڕینەوەی شوناسمان، بەڵام خەون و مەرامەکانیان هەپڕون بە هەپڕون چوو. هەمیشە خۆڕاگری و خەباتی گەلەکەمان ڕێگر بوونە لەوەی دوژمنانی کوردستان بەو خەونەیان بگەن. شاوە عەبدولقادر، کەناڵی ڕێگا، کەرکووک.